هەموو کاتێکتان باش بینەرانی بەڕێزی ماڵەکەی هەمووان و شاشە ڕەنگینەکەی کورسات نیوز و بەرنمەکەی خۆتان چارە بە زۆرترین زانیاری و بەرزترین تەکنیک و ئاسانترین شێواز ئەم ئەڵقەیەش هاتینەوە خزمەتتان. ئا لێرەوە دەست پێیەکەین لە پاڵ یەکێک لەو نەخشانەی کە بریتیە لە دڵ. دڵ هێمایە بۆ ژیان و هێمایە بۆ خۆشەویستی. ڕێگاکانی دەربڕینی خۆشەویستی لە نێوان ئێمەدا زۆرن. بە تایبەتی لە نێوان هاوسەرەکانە کە یەکەم جار لە ڕێزگرتنەوە ئینجا بۆ قسەی خۆش ئینجا دوای ئەوە بۆ جۆرێک لە جۆرەکان کە بۆتە هۆی بەردەوام بوونی مرۆڤایەتی لە سەرەتاوە هەتاوەکو ئەمڕۆ کە بریتییە لە سەرجێیی کردن. بەڵام سەرجێیی کردن یەکێکە لەو هۆکارانەی کە دەکرێت مرۆڤ تووشی نەخۆشی بکات. ئەم نەخۆشیانە دەکرێت نەخۆشی بەکتیری، کەڕوویی، ڤایرۆسی یان مشەخۆری بن. بەپێی داتاکانی ڕێکخراوی تەندروستی جیهانی، هەموو ڕۆژێک زیاتر لە یەک ملیۆن کەس لە سەرتاسەری جیهانا تووشی یەکێک لە جۆرەکانی ئەو نەخۆشیانە دەبن کە لە ڕێگەی سەرجێیکردنەوە دەگوازرێنەوە کە لە زمانی کوردیا پێیان ئەوترێ نەخۆشیە زایەندیەکان. ئەم نەخۆشیانە لە هەموو خولەکێکدا لە سەرتاسەری جیهاندا 600 کەسی تازە تووشێ بن. ئەم نەخۆشیانە چین؟ وەک بۆمان باسکردن دەکرێت بەکتیری کەڕووی ڤایرۆسی یان مشەخۆری بن. لە نمونەی نەخۆشیە ڤایرۆسیەکان جۆرێک لە بالوکەیە کە پێی دەوترێت بالوکەی ڤایرۆسی کە دەکرێت لە ناوچەکانی کۆئەندامەکانی زاوزێ دەربکەوێت و ئەگەری توشبوونی مرۆڤ بە شێرپەنجەکانی کۆئەندامەکانی زاوزێ و شێرپەنجەی قوڕگ و قوڕقوڕاگە و دەم و سورێنچکیش زیاد بکە. وا چاوەڕوانەکرێت کە لە جیهاندا زیاتر لە 500 ملیۆن کەس جۆرێک لە هەوکردنی ڤایرۆسی پاپیلۆمایان هەبێ کە ئەم جۆر لە بالوکە دروستەکات و زیاتر لە 290 ملیۆن لەم بەڕێزانە خانمان بن و ژمارەیەکیش لەمانە لە وڵاتی خۆمانان و ئەم نەخۆشیەش لە وڵاتی خۆماندا بڵاوە. ئەم نەخۆشیە بە تایبەتی لەو وڵاتانەیە بڵاوە کە خەڵک لە دەرەوەی ژیانی هاوسەرگێرێتی کاری سەرجێیکردن بکا. مەبەست لەم بەرنامەیە ئەوەیە کە لە ڕووی زانستی و ئەکادیمی بە ڕەچاوکردنی بەها کۆمەڵایەتی و ئەخلاقیەکان سەرنجی ئێوە بۆ ئەم نەخۆشیانە ڕابکێشین بۆ ئەوەی کە بزانین چەند گرنگە ئێمە تەنها لە نێوان هاوسەرەکانە کرداری سەرجێیکردن ئەنجام بدەین و خۆمان بپارێزین لە گواستنەوەی ئەم نەخۆشیانە چونکە دەکرێت لەم کارەشدا نەخۆشیە زایەندیەکان ئەو نەخۆشیان لە ڕێگەی سەرجێیکردنەوە دەگوازرێتەوە کە مەبەستمان دەربڕینی خۆشەویستیە بۆ بەرامبەرەکەمان نەخۆشیشمان توش بکە چونکە دەکرێت لە کورتخایەنە ئەم نەخۆشیە بێتە هۆی دەردانی خوێن و کێم و دەردراوەکانی تر لە ناوچەکانی زاوزێ و لە درێژخایەنە بێتەوە هەوکردنی ناوچەی حەوز و کەمەر و تەنانەت خوانەخواستە نەزۆکیش. بۆ سەرەتای بەرنامەکە بە ئەنیمەیشنێک دەست پێەکەین کە بۆمان کورداندون دەربارەی ئەم بابەتە و پاشەوە پرسیارەکانی خۆمان ئاڕاستەی و بەڕێزاناکەین کە لەم بوارە پسپۆڕن. وەک هەمیشە بینەری چارە بن. نەخۆشیە زایەندیەکان لەو نەخۆشیانەن کە زیاتر لە 300 ملیۆن کەس لە جیهاندا بە هەر جۆرێکیان دەستنیشان کراوە بەپێی داتاکانی ڕێکخراوی تەندروستی جیهانی لەو جۆرانی کە لە پێشەکی بەرنامەکە بۆمان باس کردن و ژمارە نزیکەکانمان پێوتن ئەوەی کە بۆ ئێمە گرنگە لەم ئەڵقەی چارە و لە ئەڵقەکانی تر جیامانەکاتەوە ئەوەیە کە لێک کاتە دوو میوان بانگێشتەکەین ئەم دوو میوانە یەکێکیان پزیشکی پسپۆڕی نەخۆشیەکانی ژنان و مناڵبوونە کە بەڕێز دکتۆر ڤیان سەعدیە و ئەوی تریشیان پزیشکی پسپۆڕی نەخۆشیەکانی گورچیلە و میز و میزەڕۆیە و ئەو نەخۆشیانش کە پەیوەندی بە پیاوانەوە هەیە کە دکتۆر محەممەد حسێنە بۆی کە تاوتۆی نەخۆشیە زایەندەکان بکەین لەگەڵیانە خاتوو دکتۆر ئەمەوێت لە بابەتی خانمانەوە دەست پێ بکەین لەگەڵ جەنابتا بە شێوەیەکی گشتی لە نەخۆشیە زایەندیەکانە کە باس لە دەرکەوتنی نەخۆشیەکە ئەکرێت بە نیشانە جیاوازەکانیەوە کە ئێمە بۆ بینەران لە ڕێگەی ئەنیمەیشن و لە ڕێگەی پێشەکیەکەوە ڕوونمان کردوێتەوە باس لەوە کرێت کەڵێ لە کاتی سەرجێیکردنا خانمەکە هەست بە ئازارەکە و لە پاش سەرجێیکردنیش بە هەمان شێوە و هەروەها خوێن ڕۆشنی هەیە لە کاتێکا بڕێکی زۆر لە سەرجێیکردنی خانمان ئەم دوو نیشانەی تیا دەرەکەوێ هەم ئازار و هەم خوێن ڕۆشتن چۆن خانمێک بزانێ ئەم خوێن ڕۆشن و ئازاری کە ئێستا هەستی پێەکە خوێن ڕۆشن و ئازاری نەخۆشیە زایەندیەکانە و خوێن ڕۆشن و ئازاری ئاسایی نیە. خۆی ئەو دوو نیشانەی هەردووکی نیشانەیەکی نائاساییە ئەگەر لە ئافرەتە هەبێ یان ئەگەر هەر ئافرەتێک ئەو دوو نیشانەی هەبێت ئەبێ بە هەندی وەرگرێ خاستەن ئەگەر دووبارە بۆوە بە نیسبەت ئازارەوە ئازارەکە هەموو ئافرەتێک کە لە بیدایەتە هاوسەرگیری ئەکات ئەو ئازارەی گەر هەبێت ئاساییە چونکە لەبەرەوەی هێشتا بە تەواوەتی ناو لەشی نەکشاوە لاونێ و ئازارێ هەبێ بەڵام لەگەڵ وەختە ئەگەر ئەوە ما یا ئەگەر پێشتر نی بوو ئەم دوای فترێک ئەم ئازارە دەرکەوت بێت ئەو بە هەند وەرگێ ئایا هۆکارەکەی چیە هەندێک جار لەوانەیە هۆکارەکەی تەنها حاڵەتی سایکۆلۆژی بێ هەندێک جار لەوانەیە بوونی نەخۆشی بێت لە ناو مانتیقەی حەوزیا بێ یا هەندێک جار لەوانەیە بەهۆی نەخۆشیی ئەوە کە لە ڕێی سێکسەوە گوێزرێتەوە. بە نسبەت خوێنیشەوە ئەو خوێنەی کە ئەگەر هەیە خۆی تەنها مەفرۆزە هەموو ژنێک تەنها لە کاتی سوڕی مانگانە خوێنی هەبێ ئەگەر لە بینی سوڕی مانگانێک و سوڕی مانگانەیە کە ئەو ئافرەتە خوێنی بینی ئەوە شتێکی سروشتی نییە ئەبێ بە هۆکارەکەی بگەڕێ ئایا بەهۆی تێکچوونی هۆرمۆنەوە ئایا بەهۆی بوونی هەوکردنێکە لەو مەنتیقەیە یاخود خوا نەخواستە نەخۆشیەکی ترە وەکو ژێرپەنجە لە ملی ڕەحمیە یا ژێرپەنجە ڕەحم خۆی یا هەر هۆکارێکی کە یان بۆ نمونە تانا لە بەرەوەی کە لەولەبی هەیە بەهۆی ئەوە بەس وەکوتم ئەگەر شتەکە پێشتر نەبوو دەرکەوت ئەوە ئەبێ بە هەند وەریگرێ و بزانێت سەبەبەکەی چی. کەواتە ئەتوانین کورتی بکەینەوە لەوەی کە دەرکەوتنی ئازارێکی زۆری نائاسایی و خوێنڕۆشتنێکی زۆر لە کاتێکا کە خانمەکە لەو پێش مەرج نییە زۆر بێ کاک تۆر مەرج نییە لەوانەیە کەمیش بێت و بەڵێ نەخۆشی بەڵێ زایەندیش بەڵێ بێ بەلاکەس ئەو خوێنە لەوانەیە بەس قەترە قەترە بێ ستۆپ spotting لەوانەیە بەس spotting بێ ئەو ئەبێ بە هەند وەرگیرێ ئازارەکە لەوانەیە زۆر نەبێ لەوانەیە تەنها لە دوای تەواوبوونی سەرجێگایەکە هەست بە قورسیەک ئەکا لەو مەنتیقەیە. دکتۆر محەممەد لە پیاواندا باس لەوا کرێت کە نەخۆشیە زایەندیەکان بە شێوەیەکی گشتی بە شێوەی ئازاری گون و بە شێوەی کزانەوە لە پاش میزکردن یاخود لە کاتی میزکردنا دەرەکەوێت لە کاتێکە کۆمەڵێک شتی تریشمان هەیە کە ئازاری کۆئەندامی زاوزێ لە پیاوانە دروستەکە وەکو دروستبوونی کیس لەو ناوچەیە وەکو بوونی هەندێک هەوکردنی تر هەمان پرسیاری ژنانەکە ئینجا لە پیاوانە دووبارە ئەبێتەوە چۆن پیاوێک بزانێ ئەم ئازارەی کە هەیەتی لە کاتی میزکردنا یاخود ئەو ئازارەی کە لە تۆپەکانیا هەیەتی ئازارێکی نائاسایی و هی نەخۆشیە زایەندیەکانە؟ ڕاستی خۆی بەپێی شێوازی میکرۆب و ڤایرۆسەکە ئەگۆڕێ ینی هەنێکیان بەهۆی بەکتریاوە ئەگوێزرێتەوە ئەگەر بەکتریا بێت عادەتەن ئەم نەخۆشانە دەردراو و کێمیان ئەبێت لە سەر جلاکانی ژێرەوەیان و لەگەڵیشا ئازاریان و کزانەوەیان بە لەگەڵ میزکردە و ئازاری بەرمیزەڵان و دەوروبەری کۆم و ئەوانیان دەبێت ئەگەر نەخۆشەکە بێ بە درێژخایەن بەڵام ئەگەر ڤایرۆسی بێت ڤایرۆسی لەوانەیە شێوازەکەی بە شێوازێکی جیاواز بێت بۆلا لەوانەیە نەخۆشەکە هەنێجار بە شێوازی بالوکەیی بێت وەکو ڤایرۆسی بالوکەیەکان بۆ دەربکەوێت یاخود لەگەڵ میزکردە هەنێجار خوێنیان هەبێت یان بە شێوازێکی عام عادەتەن نەخۆشەکان هەنێجار ئاوساوی لیفەگرەکانی دەوروبەری بنڕانیان دەبێت و لەگەڵ میزکردنا کزانەوەیان دەبێت و کێم و دەردراویان دەبێت لەسەری چوکیان. بە هەمان ئەو شێوەی کە ئازار لە کاتی سەرجێیکردن یاخود لە پاش سەرجێیکردن لە خانمانە زۆر باس لەوە کرێت کە یەکێکە لە نیشانە زەقەکانی ئەم نەخۆشیە لە پیاوانیشە ئازار دروست دەبێت لە ناوچەی چوک و تۆپەکان. بەڵێ بەڵێ عادەتەن لە کاتی ئاوهاتنەوەی پیاواندا لەو کاتە ئازارێکیان بۆ دروست دەبێت و ئازارەکەیان جیاواز دەبێت لەوەی کە بڵین ئازارێکی ئاسایی بێت. یانی جگە لە چێژ ئازارێکی زۆریش هەیە. ئەمە هەندێک جار ئەکرێ وا لە پیاوان بکات کە خۆیان دوور بخەنەوە سەرجێیی کردن لەبەر ئەو ئازارە زۆرەی کە هەستی پێ دەکەن. بەڵێ هەنێ جار نەخۆشەکە هەست دەکات لەبەر ئەوەی کە هەست بە پێشتر ئەو ئازارەی چەشتووە هەست دەکات دوور بکەوێتەوە لەو کاری سەرجێیی بۆ ئەوەی شتێکی ناڕوونە چونکە شتێکی ناڕێکە بۆ خۆی هەست دەکات دوور بکەوێتەوە باشترە وەک لەوەی کە ئەو کارە بکات. جا دواجار ئەوە پرسیاری ئەوەشمانە بێت ئایا ئەم نەخۆشیە کە ئاوا لە پیاو و لە خانمی شەکا چارەسەری هەیە یان نا و هەڵەگرین بۆ بەشەکانی تر. خاتوو دکتۆر باسی مەسەلەی خوێن لێهاتن کە لەسەرێ مێنینەوە. ئێمە لە ئەرشیفی چارە باسمان لە نەخۆشیەکانی شێرپەنجەکانی کۆئەندامی زاوزێی مێینە کردووە لە شێرپەنجەکانی ملی ڕەحم و هێلکەدان و و هەروەها ڕەحمیش خۆیدا وەکو جەنابیشت باسەکە دەکرێت هەندێک جار ئەم خوێن لێچوونە بە تایبەتی خوێن لەچوونی نێوان سوڕی مانگانە خوێن لێچوونی شێرپەنجە بێت یاخود خوێن لێچوونی نەخۆشیە زایەندەکان بێت پرسیارەکە ئالێرە ئەمەیە خانمێک حوت ڕۆژە لە سوڕی مانگانی تەواو بووە بەیانی هەڵەسێت و خوێنە بینێت بتۆقێ لەوەی کە شێرپەنجەیە یاخود بڵێ نەخێر تەنها شتێکی ئاساییە یاخود دەکرێت نیشانەی نەخۆشیە زایەندەکان بێ. خۆی باشترین شت بۆ یەکلابوونە ئەوەیە کە یانێ فەحس بکرێ چونکە لەوانەیە خۆی چانسی ژێرپەنجە زۆر نییە چانسی نەخۆشیەکان زیاترە نەخۆشە زەندەکان و لەوانەشە ئەسڵەن بە سوتفە ئەوە ڕوویا بێ بەڵام ئایا ئەم نەخۆشە لەو ڕێژە کەمەیە یان ناتوانین بڵێ ئەو حاڵەتە کەمە و گوێی مێری و ئیهمالیکە چونکە لانەیە ئەگەر چانسێکی زۆر کەمیش هەبێ کە دوو لە سەش بێ ئەو لانەیە و لەو دوو کەسە بێ. با ئەگەر یەک پرسیار بکەم ئێمە کاتی خۆی کە کارمان لەسەر شێرپەنجەی کۆئەندامی زاوزێی مێینە کە لە شێرپەنجەکانی ڕەحم و ملی ڕەحمیشە باس لەوە کرا ئەڵێ یەکێک لە دەرکەوتنەکانی ئەم نەخۆشیەوەی کە خانمەکە ناوچەی کەمەری ئاوسێ وەکو ورگ دەرەکەوێ هەرچێکە کا ورگەکەی چارەسەر نابێ بەڵام ئەکرێ ئەم ورگە نەخۆشی ڕاستیەکەی شارد بێتەوە لە کاتێکە لە نەخۆشیە زایەندەکانی شاباس لەواکرێڵە لە خانمانە دەکرێت بێتە هۆی هەوکردنی هێلکەدان تیوبی فالۆپی و ڕەحم بە هەمان شێوە نەخۆشە زایەندەکانیش ناوچەی کەمەری خانمان ئاوسێنێ. بەڵێ ئەوە کاتێک لە بیدایەتە کە با بڵێن وەکو ئیلتیهابێک دەرەکەوێ بەهۆی ئەوەی کە ئەو مەنتیقەمەی ئیلتیهابە و سوڕی خوێن لەو مەنتیقەیە زیاکە لەوانەیە ئەو حاڵەتە ڕووبا بەس ئەوە شتێکی زۆر زۆر زەق نییە چونکە لەوانەیە بازێک کەس هەست بەوە هەر نەکات. ئەوەش ئەوەیە کە جەنابی دکتۆر باسی کرد لە سا هەفتای خانمان کە تووشی ئەم نەخۆشیانە بن هەندێک جۆرەکانی هەر بە خۆیان نازانن. ئینجا ئەوە دوای لەسەر دەستنیشانکردنەکەی دەمەوێت پرسیاری ترت لێ بکەم بەڵام هەڵەگرم بۆ پاش کەمێکی تر دکتۆر پرسیارەوەم لێ کردی لە مەسەلەی پیاوانە باسمان لە ئازار کرد باسمان لە ئازاری کاتی سەرجێی کردن و ئازاری کاتی میزکردنیش کرد بە کورتیەک ئاماژەت بە مەسلەی خوێن لە ڕۆشتن کرد کە لە خانمانە مەسلەی خوێن لە ڕۆشتنمان هەیە ئەوان لە هەموو مانگێکا خانمان سوڕی مانگانیان هەیە بەپی جیاوازی سوڕەکەکان دێکیان زووتر و هەندێکیان درەنگترەکە ئەوە بابەتێکە لە پێشوە لە چارای باسمان کردو بەڵام لە پیاوانە بە شێوەیەکی گشتی خوێن نابینرێت. لە پیاوانە زۆرتر کاتێک کە نەخۆشەکە ئەگەر ڤایرۆسی بێت ئەگەر ڤایرۆسە بالوکەیەکان بێت و گواست ئەوە بێت هۆکارەکە عادەتەن لەوانەیە احتیمالە کە لەگەڵ میزکردنە خوێنیان هەبێت چونکە هەنێ جار ئەو بالوکانە لە ناو بۆڕی چووکا دەردەکەوێت لەبەرەوە کاتانەی ئەو بالوکانە تووشی خوێنبەربوون دەبن لەگەڵ میزکردن خوێنیان دەبن بەڵام خۆشببختانە ئەم نەوعە زۆر زۆر کەم و کەمتر باوە لەناو لە چاو نەخۆشی بەکتریەکانە کە ئەو زۆرتریان هەیە لە باوترە لەناو خەڵک. باشە ئەم خوێنێ ڕۆشتنە تەنها لە کاتی میزکردنا بینرێ یاخود لە کاتی پاش سەرجێی کردن و لە کاتی تریشا بینرێت؟ شەرت نییە هەنێ جار لەوانەیە لە بەبێ میزکردن ئەو با ئەو بالوکانە خۆی خوێن دروست بکات و خوێنەکە بێتە خوارەوە هەنێ جار لەگەڵ هاتنەوەی ئاوە خوێنیان دەبێت هەنێ جاریش لەگەڵ میزکردن. ئەمانە لە تەنها لە جۆرە ڤایرۆسەکە دەرەکەوێت لە جۆرە ڤایرۆسەکە لە بەکتریا و کەڕوەکانە لە بەکتریا و کەڕوەکانە دەرناکەوێت لە مەسەلەی ڤایرۆسەکە ئەنیمەیشنمان بۆ ئامادە کردوون دواجارە چینە وردەکارەکەی بەڵام جارە مانوێ ئێوە ڕابێنین بە نیشانە و بە دەرکەوتنەکانی ئەم نەخۆشیە زایەندانە لە پیاوان و لە خانمانە بە تایبەتی کە باس لەوە کرێت ئەم نەخۆشیانە کە دەرەکەوێت بە شێوەی دەردراوی کێم یاخود هەندێک دەردراوی ڕەنگ جیاوازتر لە هەندێکیانە ئاوی لە هەندێکیانە زەرد لە هەندێکیانە سەوز دەکرێت دەربکەوێت خاتو دکتۆر مەسلەی دەردراو لە ناوچەی زێە تا ڕادەیەک خانمان لەگەڵیانە تا ڕادەیەک ئاساییە زۆر ئاساییە بەڵام تا ڕادەیەک ئەی بین زۆر زۆر ئاسایی چکە هەموو ئافرەتێک لە تەمەنی گەنجی و یعنی تەمەنی سکوزاوسێ تاوەکم لە عزرەچێتەوە خۆی ئەو تەڕی هەیە نۆرماڵی لەبەر ئەوە زۆر جار تێکەڵ ئەبێ یا ئەوە تا بەعکسەوە زۆر زۆر بە. خراپ سەیری ئەوە کرانی زۆر کەس کە وازانێت هەر تەڕیەک بێتە خوارەوە التهابە نەخێر کەی ئەتوانین وەبزان پرسیارکی کەی ئەتوانی بڵێ ئەم تەڕیە طبیعی یا طبیعی نییە هەموو ئافرەتێک خۆی شارەزایی جسمی خۆی بووە ئەگەر هاتو ئەم تەڕیە زانی لە سروشتی خۆی دەرچووە ئیتر لە بڕابێ مەسەلەن یا لە ڕەنگ و ڕواڵەتی ئەو دەردراوەیا بێ یا نیشانەی لەگەڵ بێ ئایا قورانی لەگەڵا کزانەوەی لەگەڵا سووتانەوەی بۆری میزڵان چکە هەندێک جار نیشانەکانی ئەم نەخۆشیانە وەکو التیابی میزەڵان دەرەکەوێ. یانی بە هەمان شێوەی کە لە پیاوانە لە کاتی میزکردنا ئازار هەیە لە خانمانیشا هەیە؟ بەڵێ بەڵێ یا بۆ نمونە trichomonas بە خورانێکی زۆر زۆر دەرەکەوێ یا ڕەنگی ئەو دەردراوە ئەگۆڕێت یا بۆ نمونە خوێنی لەگەڵا خۆی بنابێ خوێنی لەگەڵ بە بەتەبیعی لەم حاڵەتانە ئەتوانی بڵێ فەرقی هەیە بۆ یەکلابوونێ ئەوەیە کە ئەبێ پزیشک ببینێ و فەحسی بۆ بکرێ دواجار بڕیار بێرە. لە پیاوانە بە شێوەیەکی گشتی دەردراو نییە. لە خانمانە دەردراوەکە هێندە هێندە زۆرە کە شتێکێ پێڵێن ژێرپۆشی ڕۆژانە یان پاکپۆشی ڕۆژانەوەی کە لەناو خەڵکا بە وشەی سانتی بەکارەهێنرێ ئەگەرچی لە پیاوانیشە لە وڵاتانی دەرەوە من لە توێژینەوەکانە خوێنەوە بە تایبەتی لە مەسەلەی پرۆستاتا بەکارەهێنرێ کەوەش کەمە زۆر کەمە لە پیاوانە بەڵام دەردراوی پیاو لە چ کاتێکا دەرئەکەوێت کە دەردراوی نەخۆشیە زایەندەکان بێ. زۆربەی کات ئێمە کاتێک کە نەخۆشێک بێت بۆ لامان و دەردراوی هەبێت زۆرتر گومانمان بۆ دەچێت کە نەخۆشیێکی گواستراوەکانی هەبێت چکە لە پیاوانە دەردراو بە شێوازێکی عام نییە چ کاتێ دەردراوەکە کاتێک ئەبێت کاتێک کە تووشی ئەو نەخۆشی گواستراوانە بوو بێت لە ڕێی بەکتریاکانەوە ئاتن بەکتریاکان تووشی وەکو سوزەنەک و کلایمیدیاکان تووشی دەردراوێن دەکەن. چۆن ئەیبینێ مەسەلەن زەردە، سەوزە، ڕوونە، ئاوییە؟ بەپێی نەوعی بەکتریاکە ئەگۆڕێ. ئێستا هەیانە بڵێین تۆزێ لنجەکەی زۆرە، ڕەنگی زەردە، لەسەر لیباسەکەی دەرئەکەوێت. هەقی نییە بە میزکردنەوە. کە فەرمووی لەسەر ژێرپۆشەکەی دەرەکەوێت لە پەیوەندی نیە بە میزکردنەوە واتە بۆ نمونە کەسەکە هەر چۆتە سەر کارەکەی لە ماڵەوە کە دواجار ئەیەوێت دەست بە ئاو بگەێنێت دەردراوە بینێ لەسەر بەڵێ بەڵێ حەقی نیە بە میزکردنەوە هەنێ جار یعنی کابرا هەڵ لە بەیانیەکەی هەڵەسێ سەرێک ئاڵێ لە ژێرپۆشەکەما دەردراوێکە بووە شێواز ڕەنگی ئاوایە بەو شێوازێ و کاتانێ من و کاتانە ئەتن ئەتوانین بڵێین هەر کاتێک پیاوێک بەبێ ئەنجامدانی هیچ شتێک دەردراوێکی لەسەر ژێرپۆشەکەی بینی بەتایبەتی لە ناوچەی چوک و تۆپەکانە لێوە ڕژا بۆ سەر ژێرپۆشەکەی ترەمە نیشانەی بە سەردانی پزیشک بکات. شێوازێکی زۆر زۆر ئەوە باشترە سەردانی پزیشک بکات چونکە زۆرتر ئەو شتانە شتێکی ناباو و هۆکاری نەخۆشی عادەتەن. خاتوو دکتۆر ڤیان بابەتی پزیشک بینین بە تایبەتی بۆ نەخۆشیە زایەندیەکان لەو بابەتانەیە کە پێوترێ بابەتی شەرمهێن ئەوەی کە خەڵک شەرمەکە لەوەی کە بچێت خۆی پیشانی پزیشک باو بڵێ مەترسیم هەیە لە نەخۆشیە کە لە ناوچەی کۆندامی زاوزێمە هەبێ بۆ نمونە لە بەریتانیا کە وڵاتێکی چەند کراوەترە لە ڕووی کۆمەڵایەتی بەراورد بە وڵاتی ئەمە دەکرێت بچیت بۆ هەندێک سنتەری پشکنین تەنانەت ناوی خۆتت لێ داوا ناکەن یاخود دەتوانیت بە شێوەی ئۆنلاین داوای free kit بکەیت کە بۆتە نێردە ماڵەوەی پشکنین بۆ خۆت بکەیت. بە شێوەیەکی زانستی بۆ پشکنینی ئەم نەخۆشیە زایەندیانە ئایا پێویستەکە خانمان ئیلا سەردانی پزیشکی ژنان و منداڵبوون بکەن یاخود ڕێگەی تر هەیە کە بتوانن لە ڕێگەیەوە نەخۆشیەکە دەستنیشان بکەن؟ خۆی لێرە هیچ شتێکی کە نییە بتوانێت دەستنیشانی خۆی کاچکە مەجموعەیە فەحس هەیە لە ماڵەوە وەکو kit ی چۆن وەکوی حامل حملە ئەتوانە فەحسکە هەیە بەس تا ئێستا لێرە بەردەست نییە ئەو kit انە و لەبەرەوە ناچارن هەر سەردانی پزیشک بکەن. ئەوە باشترە چکە هەندێ جار لەوانەیە بخوان بڕۆن لە ڕێی سەیدەلیەکەوە یان لە ڕێی هەر شوێنێکەوە لە خۆیڵە عیلاجی ئیلتیهابم بەرە شافێکی ئیلتیهابم بەرە ئاسانە لەوانێت بڵێم ئەو شافە زەرەرێکی وای لێ نەیە بەس لەو کاتە نەخۆشەکە کە ئەشارێتەوە لەوانەیە بە چکە نەخۆشەکە گەرەوە بەکاربێن و بەکارنێن با بڵێین وەجبەی یەکەمی کە سەتاییە و لاوانێ نیشانەکانی زۆر بە زەقی دەرکەوێ ئەوە هەر ئەڕوا ئەگەر عیلاجیش لاوانێ بەکارنێنە بەس چی ئەبێ بە درێژخایەن تەیە کە درێژخانەکەش کێشەی بۆ دروست دەکا ئیتر ئەوە لاوانێ جەنابت دواتر باسیکەی چییە زەرەرە کانی کە لە درێژخانە دروست دەبێ لەبەر ئەوە باشترین شتەوەی کە پزیشک بیان بینێ و بە هەڵیان نەچن. بۆ ئەوەی کە پزیشک بیان بینێ بە هەڵیان نەچن کە کارێکی زۆر زۆر گرنگ و ئاسانە هەموومان ئەتوانین ئەنجامی بدەین پزیشکیش پشت بە هەندێک پشکنین ئەبەستێ کە لە تاقیگەکان ئاکرێ هەندێکیان بە شێوەی وەرگرتنی نمونە بێت لە ناوچەی زێ و هەندێکیان بە شێوەی وەرگرتنی نمونەی میز و خوێنە بێت کە ئەمانە ئەو بەڕێزانەی کە شارەزایان هەیە لە بواری تاقیگە مرۆییەکانە ئەوانەی کە پێڵێن تاقیگەکانی پشکنینی خوێن و میز بە کورتی بۆمان باس دەکەن و پاشەوە ئەگەڕینەوە خزمەتتان چونکە پرسیاری ترم ماوە بە تایبەتی لەگەڵ دکتۆر محەممەدا دەست پێکەن و لەبەر لە سایە پەنجای پیاوان کە تووشی ئەم نەخۆشیە زایەندە نابن لە هەندێک لە جۆرەکانیا هەر نازانن نەخۆشیەکەشیان هەیە و بڵاویشیەکەنەوە و کۆمەڵی کێشەی درێژخانیشیان بۆ دروستەکە لەگەڵمانە بن. ئێمە لە تاقیگە سێ جۆر پشکنین بۆ ئەو نەخۆشانە ئەکەین کە لە ڕێگەی سێکسەوە تووشی بڵێن تووشی ڤایرۆس یا بەکتریا یا parasite دەبن کەواتە ئێمە ئەتوانین بڵێن سێ جۆر نەخۆشیمان هەیە کە لە ڕێگەی سێکسەوە ئەگوازرێتەوە نەخۆشی بەکتریمان هەیە کە بەکتریایە، نەخۆشی ڤایرۆسیمان هەیە و نەخۆشی parasite مان هەیە. هەر یەکێ لەم نەخۆشانە بە شێوەیەک ئەناسرێتەوە یان لە تاقیگە بە چەند تێستێک ئەناسرێتەوە کە کەسەکە توش بوو لە ڕێگەی سێکسەوە. بۆ نمونە نەخۆشی بەکتریمان هەیە کە ئەمە ناساندنی ینی ناسینەوەی بەکتریاکەیە کە لە ڕێگەی سێکسەوە کەسەکە تووشی بووە. چەند جۆرێکمان هەیە بەکتریاکە وەکو بەکتریای کلایمیدیامان هەیە، گۆنۆریامان هەیە و سفلس ڤایرۆس سفلسمان هەیە کە ئەمە جۆرێکی بەکتریایە. ئەمانە هەرێکێ لەمانە بە چەند تەریقەیەک ئەناسرێتەوە و ئەتوانی دەستنیشانی بکەیت کە کەسەکە توش بووە. بۆ نمونە کلایمیدیامان هەیە کە لە ڕێگەی لە ژێر مایکرۆسکۆبا swab ێک یان swab ێک لە نەخۆشەکە وەرەگیرێت لە ڕێگەی کۆئەندامی زاوزێیەوە لە ژێر مایکرۆسکۆبا ئێمە سەیرەکەین ئەگەر بەکتریاکەمان بینی ئەو کاتە ئێمە ئەچین زەرعی بۆکەین لەسەر plate ێکمان هەیە کە چەند ڕۆژێک ئەمێنێتەوە ئەم فەحسە چەند ڕۆژێکی پێچێ بۆ دیاریکردنی نەخۆشیەکە وەزائیدەن دوای ئەوە کە دەستنیشان کرا جۆری بەکتریاکە ئێمە ئەنتیبایۆتیکی بۆ دانین یانی جۆری ئەو دەرمانەی کە چارەسەرەکەی چارەسەر بۆ بۆ بەکتریاکە دەستنیشانەکەین چ دەرمانێک چ نوع ئەنتیبایۆتیکێک سەد لە سەد باشە بۆی و بە زووی چارەسەریەکە ئەگەر parasite ەکە دەستنیشان کرا ئەو کاتە ئێمە ئەتوانین چەند فەحسێکی تری بۆ بکەین چەند تێستێکی تری بۆ بکەین بۆ ئەوەی تاو دڵنیان بین لە ئەوەی کەسەکە کە توش بووە یان توش نەبووە. نەخۆشە زایەندەکان بە جۆرە جیاوازەکانیەوە لەوانەی کە بەکتریاین لەوانەی کە کەڕووین لەوانەی کە ڤایرۆسین لەوانەی کە مشەخۆرین دەکرێ کێشەی درێژخایەن لە پیاوان و لە خانمانیشا دروست بکەن بە تایبەتی لە سای پەنجای پیاوان بە هەندێک لە جۆرەکانی ئەم نەخۆشیە هەر نازانن بەڵام دەکرێت کێشەی درێژخایەن هەم بۆ خۆیان و هەم بۆ خێزان و هەم بۆ هاوسۆز و هاوسەرجەکانیان دروست بکات هەم نەخۆشەکەی بۆ گوازنەوە و هەم لە خۆیانە دەکرێت کێشەی درێژخایەنی وەک نەزۆکی دروست بکات کە ینی پیاوەکە نەتوانێ وەچە بخاتەوە ئەم قسەی ڕاستە؟ بەڵێ عادەتەن لە پیاوانە کێشەی ئەوەی هەیە هەرچەندە سەدا پەنجایان ئیحتیمالێک کە نەخۆشەکە هەستی پێنەکاو نەمێن بەڵام ئەوەی کە ئەمێنێتەوە کە لە نەخۆشەکە دووبارە بە شێوازێکی متبوون ئەمێنێتەوە یاخود ئەبێتە هۆی ئیلتیهاباتی بۆرشکەکانی تۆ ئاتەن ئەلەمانە تووشی نەخۆشی نەزۆکیانەکە یا هەنێجار کارەکاتە سەر پێکهاتەی سپێرمەکان چۆنڵێن پێکاتی DNA سپێرمەکان ئەویش زۆرتر لە کلایمیدیەکانە کە تێکشکانی سپێرمەکان وا دەکات کە دەبێتە هۆی ئەوەی کە سپێرمێکی دروست نەبێت تاوەکو بتوانێت کە وەچەی پێ بخاتەوە. هەنێکی تریان ئەبێتە هۆی ئازاری درێژخایەنی دەروبەری کۆم و میزەڵان ئەم نەوعیان کێشەکەی ئەوەیە چارەسەرێکی تاوەکو ئێستا چارەسەرێکی تەواوی بۆ نەدۆزراوەتەوە لەبەر ئەوە ئاتەن هۆشیاری تەندروستی زۆر زەرور لەو بابەتەوە کە تو ئالەرێک کاوانم بەرێ نەخۆشیەکە زایەندیە لە کۆئەندامەکانی زاوزێیە ئێستا هەڵاوسانی بڵێن ئازار لە تۆپەکانە ئێ ئازار لە کاتی میزکردن و چووکە هەر باشە بەڵام میزەڵانیش تا ڕادەی گەڵێن پەیوەندی بەس کۆم بۆ chronic pelvic pain syndrome ی پێڵ باشە chronic pain perineum ئەگرێتەوە بە عام پێڵن perineum ناوچەکانی دەوروبەری حەوز و دەوروبەری کۆم و میزەڵان ئەوان ئەگرێت باشە هەمان شێوە لە ئافرەت لە هەمان شێوە لە ئافرەتە لە ئافرەتە ئەنا ئەوەی کە من خوێندومەتەوە ئەڵێت دەکرێت بێتە هۆی جگە لەوەی کە باسمان کرد لە هەوکردنی ملی ڕەحم و ڕەحم و هێلکەدان و تیوپی فالۆپی دەڵێ هەندێک جار. دەکرێت بێتە هۆی دروستبوونی ئەوەی کە ئێوە بە زمانی ئینگلیزی پێڵێن ectopic pregnancy مناڵی دەرەوەی ڕەحم مناڵی دەرەوەی ڕەحم بەڕاستی وایە ئەم نەخۆشیانە ئەوەندە مەترسیدارن؟ خۆی کە ئەو نەخۆشیە تەئسیری لە بنیەی ڕەحم کرد بنیەی بۆری فالۆپیەک کرد لەو کاتە جوڵەی ئەو پەنجانەی کە لە ناو بۆری فالۆپیانایە باش نییە لەبەرەوە کە ئەو زایگۆتەی کە دروست هەبێت لە بۆری فالۆپیانە خۆی نۆرمالی مەفروزە لە بۆرەکە دروست بێ و وردوردە بەرەو ڕەحم بگوێزرێتەوە بە جوڵەی ئەو پەنجانەی ناو بۆرەکەی کە ئەو بۆریە جوڵەکەی تەواو نەبوو یاخود پەنجەکان بە تەواوەتی ئیشیان نەکرد ناتوانن پاڵینن لەبەرەوە لە بۆریەکە ئەمێنێتەوە قەتیس ئەخوا تان بەچی وای لێهاتووە بەو التهابەی کە تووشی بووە پێشتر لەبەرەوە لەوێ قەتیسە خوا و حەملی خارجی ڕەحم دروست ئەبێ بەڵام مەرج نییە ئیتر ئەو کەسێک کە حەملی خارجی ڕەحمی هەبوو سەبەبە ئەسڵەکەی ئەوە بۆ بێ مەرج نییە بەڵام ئەوە یەکێک لە ئەگەرەکانی و ئەم یعنی زەرەری تری ئەم نەخۆشیانە خۆی بۆ خۆی ئەبێ بەهۆی نەزۆکی. ئەوەی کە جەنابی دکتۆر باسی کرد لە مەسەلەی دروستبوونی مناڵی دەرەوەی هێلکەدان یاخود مناڵی دەرەوەی ڕەحم کە وشە ڕاستەکەیە ئەمە هێلکەدانەکانی خانمانەکە من هەمیشە ئەو شتانەی کە حەزەکەم زۆر باسای بۆتان باسکەم ئەمە هێلکەدانەکانە ئەلێرەوە هێلکەیە کە پێیەگا کۆمەڵێک ڕیشاڵمانە پەنجەمانە پێڵێن پەنجەکان کە ئەلێرە پێڵێن tube ی فالۆپی ئەلێرە هێلکە کە پەنجەکان هەڵیەگرن ئێخە ناو ئەم tube و ئەلێرەیە پیتاندنەکە ڕوئەیات بەڵام ئەگەر ئەلێرا پیتاندنەکە ڕۆیە لەناو هێلکەدانەکان ئەچێتە دەرەوەی ڕەحم و لەوێ دروست دەبێ جا پرسیارەکەی من ئەلێرە بۆ هەردووکتان ئەمەیە حەزەکەی گەڕەمەوە لای جەنابت بە شێوەیەکی گشتی هەندێک پیاو ئەگەرچی زۆر پیاو وا نییە پێش ئەوەی کە هاوسەرگیری بکات دەیەوێ بزانێ توانای وەچە خستنەوەی هەیە یان نە کە زۆر کەمە بەڵام لەبەری کەم نەخۆشیە زایەندیانە دەکرێت بێتە هۆی نەزۆکی لە داهاتووە بە تایبەتی ئەو پیاوانەی کە لە پێش پرۆسەی هاوسەرگیری کاری سەرجێی کردنە لەگە خەڵکی ترا ئەنجام داوە بە هەر جۆرێک بێ ئایا ئێوە ئامۆژگاریانەکەن وەک پزیشکی پسپۆڕی گورچیلە و میز و میزەڕۆ و نەخۆشیەکانی کە پەیوەندی بە پیاوانەوە هەیە بچن پشکنین بۆ نەخۆشیە زایەندەکان بکەن یاخود پێویست ناکا؟ وەکو پشکنین عادەتەن ئەبێت لە سنتەرەکانە کە ئەو دوانەی کە هاوسەرگیری دەکەن عادەتەن پشکنینی ئەو بابەتانیان بۆ بکرێت بەڵام وەکو بە تایبەتی پشکنینی سپێرمەکان بکات نا ئێمە هیچ پێویست ناکاتەوە. وەکو مەسەلەی نەخۆشیە زایەندەکان چی ئەکرێت لە سەنتەرەکانە؟ وەکو ئەو زانیاری لای من هەیە تا ئێستا وابزانم بە شێوازێکی عام لە سەنتەرەکانی لای خۆمان ناکرێت بەڵام باشترە لە ڕێگەی لە دەرەوە ئێستا بڵێن سەنتەری وقایە هەیە لەو بابەتە کە دەبێت هۆشیاری تەواو بدرێت بە هەر تاکێک لە تەمەنی هەرزەکاریە لە خانمان و لە پیاوانیش کە ئاگادار بکرێنەوە لە شێوازی گواستنەوەی نەخۆشەکە بۆی بزان چۆن چۆنی خۆپارێزی دەکەن بۆی بزان لە داهاتووە کێشەی ئەم نەخۆشیانە چیە و توان چارەسەر. دکتۆر ڤیان بابەتی نەخۆشیەکە لە وڵاتی ئێمە بە تایبەتی ئەوە تا ڕادێک پزیشکی ژنان و مناڵبوون ئاسانتر خانمان سەردانەکە تاکو ئێمەی پیاوان بۆ لای پزیشکانی گورچیلە و میز و میزەڕۆ نەخۆشەکە هێند بڵاو بۆتەوە لە وڵاتی ئێمە بە هەموو جۆرەکانیەوە کە پێویستمان بە سەنتەر و بە پشکنینی وردی ئاوایی هەبێ؟ خۆی بەڵێ بەربڵاوە لەوانەیە ئەو بەربڵاوێ تازەش نەبێت هەروا بوو بێ بەڵام ئێمە وەکو ڕۆژانە کە ئیبینین بەڵێ هەیە بەڵام بۆچی زیاتر ئافرەتانیان لە برەوەی کامیان زۆرتر بەربڵاو ئەوم پێ بڵێ بۆ نمونە کلەمیدیا گۆنۆریا یاخود مشکلەی کلامیدیا و گۆنۆریا و زۆربەی ئەوانی تر لە برەوەی کە نیشانەکانی زۆر زۆر زەق نین خەڵک ئیهمالیەکە لە کاتی خۆیان نایە لەوانەیە زۆربەی زۆری جگە لەوەی کە نیشانی دیار نییە ئەو باقەکەی تری کە نیشانەیەکی زۆر مهم نییە لەو دقا بەلایەوە نەیە سەرتان نەکاو ببێ بە درێژخایەن کە بوو بە درێژخان نیشانەکانی زۆری تیا نامێنێ بەس بۆ نمونە تامێسک تامێسک لە بەرەوەی ئازارێکی زۆر زۆری هەیە ئافرەتەکە لەوانەیە بێ لە فتری یەکەمیان کە نا یعنی یەکەم جار کە تووشێ بە ئازاری زۆرە دووەم جار و سێم جار و چوارەم جار و دەیەم جار ئازاری کەمترە لەبەرەوە گەر یەکەم جار نێت دوایەوە زەحمەتە بێ یا بۆ نمونە بالوکە بالوکە ئەگەر بێت و بازە کەس هەیە یعنی زۆرینەی خەڵک ئەزانێ ئەمە شتێکی مهمە و یەسەر ئەیە بەڵام هەندێک جار گوێ نایەنێ و خۆی دوای فترەیەک نامێنێ بەس هەڵگرە بۆ ئەو نەخۆشیە لەوانەیە زەرەری خۆی بگەێنێ ببێەوەی ئەو ئاگای لێبێ چکە یەکێک لە زەرەرەکانی سەڕەتانی ڕەحمە. هەمان پرسیار کە لە خۆم پێم بڕیت ئەمێ بزانم بۆ لای ئێوە خەڵک زیاتر یەت تاکو پیاوان؟ لە بری لە ئافرەتان نیشانەکانی زیاتر دیارە. ئەی لە پیاوە؟ لە پیاوانە ڕاستی وەکو بەپێی شێوازی بەکتریاکە دەرئەکەوێت هەنێکیان لە دوای هەفتەیەک نیشانەکانیان دەرەکەوێت هەنێکیان دوای دوو سێ هەفتە نیشانەکانیان دەرەکەوێت بەرەو هەنێ جار نەخۆشەکان دنەڵێ من هیچ کێشەیەکم نەبووە کە لە history ەکە لێ پرسی سەرەکەی سێ هەفتە چوار هەفتە پێش ئەوە بەرکەوتەیەکی هەبوو لەوانەیە. لەوە بۆی گوازرابێتەوە. بەڵام کێشەی ئەوەی کە هەیە ڤایرۆسەکانە کە زۆرتر بە نەناسراویە یعنی هەر نەخۆشەکە هەستی پێ ناکە نییە نیشانەی نییە. بەڵام خۆشببختانە ئەم نەوە کەمترە لە ناو کۆمەڵگای خۆمانە بەعام شێوازێکی کەمن بەڵام کێشەوەیە کە توش بوو احتیمالی گواستنەوەی بۆ خانمەکە زۆرترە و ئەو کاتە لە خانمەکان نیشانەکەی دەرەکەوێت و لە پیاوانیشە هەر هەمان کێشەی دروستبوونی شێرپەنجەی چووکیان هەیە ئەگەر ببێت بە شێوازێکی درێژخایەن و بمێنێتەوە. ئەوەی کە پرسیارە ئەم ڤایرۆسە چییە؟ ئەم بالوکانە چۆن دەرەکەون؟ هۆکارەکانیان چییە؟ بەربڵاوەکانیان چۆنە؟ ئەمە لە ڕۆژئاوا کێشەیەکی هەتا بڵێی گەورەیە. بۆ بابەتە ئێمە ئەنیمەیشنێکمان بۆ کورداندون تەماشای و ئەنیمەیشن ناکەین و ئەگەڕێن بۆ خزمەتتان بۆ بەشی کۆتایی بەرنامەکە و پرسیار دەربارەی ڕێگەکانی گواستنەوە ئەم نەخۆشیانە کە پێیان دەڵێن نەخۆشیە زایەندیەکان ئایا تەنها لە ڕێگەی سەرجێییکردنەوە دەگوازرێنەوە یاخود لە ڕێگەی تەوقە و باوەش و ماچکردنیشەوە دەگوازرێنەوە؟ بۆ وەڵامی ئەو پرسیارە ناگەڕێینەوە. دکتۆر گرەیس لاو، زۆرینەی خەڵک لە هەندێک کاتی ژیاندا ڕووبەڕووی تووشبوون بە ڤایرۆسی HPV دەبنەوە. لە هەندێک حاڵەتدا زۆرینەی ئەو کەسانەی کە چالاکی سێکسیان زۆرە ڕووبەڕووی تووشبوون بە ڤایرۆسی Human Papilloma دەبنەوە، واتا ڤایرۆسی HPV. ڤایرۆسی HPV زیاتر لە 100 جۆری جیاوازی هەیە. زۆر کاتیش جەستەی مرۆڤ خۆی نەخۆشیەکە لەناودەبات بەبێ ئەوەی نیشانەکانی دەربکەون. بەڵام لە هەندێک لەو زنجیرە ڤایرۆسانە دەبێتە هۆی مەترسی گەورە لەسەر تەندروستی لە قۆناغی پێگەیشتووەکاندا. ڤایرۆسی HPV دەبێتە هۆی تووشبوون بەهۆی پەیوەندییەوە، ئەمەش مانای ئەوەیە کە ڤایرۆسەکە لەنێو خانەکاندا دەمێنێتەوە لە نزیک شوێنی تووشبوونەکە، وەک لەوەی کە بەنێو هەموو جەستەدا بڵاوببێتەوە. ڤایرۆسی HPV زۆر کات بەهۆی پەیوەندی سێکسیەوە دەگوازرێتەوە، ئەمەش مانای ئەوەیە کە خانەکانی هەر یەکە لە بەشە سەرەکیەکانی کۆئەندامی زاوزێی نێرینە و مێینە و دەم و قوڕگ دەگرێتەوە. بۆیە دەکرێت پشکنین بۆ ڤایرۆسی HPV بکرێت لەو ناوچانەدا. بەڵام پشکنین بۆ ڤایرۆسەکە لە ڕووی زانستیەوە دەکرێت و شتێکی باو نییە. هۆکارە سەرەکیەکە ئەوەیە کاتێک چارەسەر هەیە بۆ ئەو نەخۆشیانەی کە بەهۆی کاریگەری ڤایرۆسی HPV-یەوە دروست بوون ئەوا چارەسەری ڕاستەوخۆی ڤایرۆسەکە ناکرێت. هەر بۆیە پشکنین بۆ ڤایرۆسی HPV دەکرێت زۆر لایەنی پۆزەتیڤی هەبێت. هەرچەندە زۆرینەیان جێگەی مەترسی نین و پێویست ناکا نیگەران بیت. هەرچەندە تا ئێستا هیچ پلان و چارەسەرێک نییە بۆ پاککردنەوەی تەواوی جەستە لە ڤایرۆسەکە، بەڵام ڕێگە و شێوازی تر زۆرن بۆ ئەوەی خۆت لە ڤایرۆسی HPV بپارێزیت. ئێستە باس لەوە دەکەین کە ڤایرۆسی HPV چۆن دەبێتە هۆی زیانگەیاندن بە مرۆڤ، کێ لە مەترسیدایە، چۆن دەتوانرێت ڕێژەی ئەو مەترسیانە کەم بکرێتەوە. سیستمی بەرگری لەش توانای ئەوەی هەیە کە زۆرینەی زنجیرە خانەکانی ئەم ڤایرۆسە لەناو ببات پێش ئەوەی زیان بە جەستە بگەیەنن، تەنانەت هەندێک جار کەسەکە خۆشی هەستی پێناکات کە تووشی ڤایرۆسەکە بووە. بەڵام هەندێک زنجیرە ڤایرۆسی تری وەک ڤایرۆسی HPV 6 و یانزە دەبنە هۆی کێشە و گرفت لە خانەکانی ئەو ماسولکانەی کە تووشی ڤایرۆسەکە بوون و دەکرێت گەشە بکەن و ببنە گرفت لە کۆئەندامی زاووزێ کە ئەوکات دەبێتە هۆی نەخۆشی و پێویستی بە چارەسەرە کە زۆرجار لە ڕێگەی کرێمی تایبەتەوە دەبێت. ئەم جۆرە گرفتە نابێتە هۆی نەخۆشی ماوە درێژ بەڵام زنجیرەی سیانزەی ڤایرۆسەکە دەبێتە هۆی ناچالاککردنی DNA کە ئەمەش دەبێتە هۆی دابەشکردنی خانەکان بە شێوەیەکی زۆر خێراتر لە حاڵەتی ئاسایی. کە ئەمەش هۆکارە بۆ گەشەکردنی زۆربوونە شێرپەنجەیەکان، لەم حاڵەتەدا خانەکانی بنی ڕەحم بە تایبەتی دەکەونە مەترسیەوە، بە تایبەتی هەردوو جۆری ڤایرۆسی HPV 16 و 18 بەرپرسن لە زۆرینەی حاڵەتەکانی تووشبوون بە شێرپەنجەی ڕەحم کە ئێستا بە چوارەم جۆری شێرپەنجەی باوە لە نێو ژناندا. دەکرێت نیشانەکانی ئەم شێرپەنجەیە 20 ساڵی پێ بچێت تا دەردەکەوێت، بەڵام لە ڕێگەی پشکنینی تیشکیەوە دەتوانین ئەو کێشە و گرفتە خانەییانە بدۆزینەوە کە لە نێو ڕەحمدان پێش ئەوەی گەشە بکەن و ببنە شێرپەنجە. ئەو ژنانەی کە تەمەنیان لە سەروو 21 ساڵیەوەیە دەتوانن پشکنینی ئاسایی پاککردنەوەی ڕەحم ئەنجام بدەن کە تەنیا نموونەیەک لە ماسولکە خانەکانی ڕەحم وەردەگیرێت بۆ ئەوەی پشکنینی بۆ بکرێت و بزانرێت خانەی نائاسایی تێدایە، ئەو پشکنینانەی کە ئەنجامەکانیان پۆزەتیڤ نییە مانای ئەوە نییە کە ئەو کەسە تووشی شێرپەنجەی ڕەحم بووە، تەنها مانای ئەوەیە کە هەندێک خانەی نائاسایی لە ڕەحمدا بوونی هەیە و دەکرێت لە داهاتوودا گەشە بکەن و ببنە شێرپەنجە. ئەو نەخۆشانە پێویستە یان بە بەردەوامی چاودێری بکرێن و. پشکنینی ملی ڕەحمیان بۆ بکرێت یان بۆ ئاگالێبوونی زیاتر پێویستە بە پرۆسەیەکدا بڕۆن کە پێی دەوترێت کاڵباسکۆبی. لەم شێوازەدا پزیشک لە ڕێگەی مایکرۆسکۆپەوە پشکنین بۆ ناو ڕەحم دەکات، هەروا هەندێک خانەی ماسولکەی وەرگیراو لەو شوێنەوە دەخرێنە ژێر پشکنینی وردترەوە. لە هەندێک حاڵەتدا دەکرێت خانە تووشبووەکە لاببرێت. تووشبوونی قوڕگ بە ڤایرۆسی HPV دەکرێت ببێتە هۆی شێرپەنجەی مل و سەر. بەڵام لە ئێستادا پشکنینی هاوشێوەی پشکنینی پاککردنەوەی ڕەحم بۆ قوڕگیش نییە. بەکارهێنانی کۆندۆم یارمەتیدەرە بۆ پاراستنی جەستە لە بڵاوبوونەوەی ڤایرۆسی HPV لە کاتی سێکسدا. هەروەها سێ جۆری تری ڤاکسینی سەلامەتتر و کاریگەر هەیە بۆ چارەسەری ڤایرۆسی HPV 16 و 18. ڤاکسینەکان بە دوو یان سێ جار لە چەند مانگێکدا وەردەگیرێت و تەنیا سوودی بۆ ئەو کەسانە دەبێت کە هەموو کۆرسەکانی تەواو بکەن و بیخۆن. لە ئێستادا ئەم ڤاکسینە بۆتە بەشێکی ستاندارد لە چاودێریکردنی تەندروستی کچانی تەمەن یانزە بۆ 18 ساڵ لە زۆر وڵاتدا، کە ئەمە ئەگەری زۆرە لە داهاتوودا بە هەمان شێوە بۆ کوڕانیش بەکاربهێنرێت. ژنان و پیاوانی پێگەیشتوو لە هەندێک وڵاتی وەک ئەمریکا و بەڕیتانیا دەتوانن بڕیاری ئەوە بدەن کە ڤاکسینەکە وەربگرن، بەڵگەکانیش ئەوە دەخەنەڕوو کە وەرگرتنی ڤایرۆسەکە لەلایەن ژنان و پیاوانەوە دەکرێت گرفتی تووشبوون بە شێرپەنجەی ڕەحم بە ڕێژەی 90% لە جیهاندا کەم بکاتەوە. توێژینەوەکانیش لەو بارەیەوە جۆرە دەرزییەکیان پەرە پێداوە بۆ ئەو کەسانەی کە پێشتر تووشی ڤایرۆسی HPV 16 و 18 بوون و ئەم دەرزییە خانە تووشبووەکان دەکاتە ئامانج بۆ ئەوەی گەشە نەکەن و ببنە خانەی شێرپەنجەیی، بۆیە هێشتا هیوایەک ماوە بۆ چارەسەر لە ڕێگەی پشکنین و چارەسەر وەرگرتنەوە. بەکارهێنانی کۆندۆم، وەرگرتنی ڤاکسین، پشکنینی تیشکی بۆ ڕەحم هەموو ئەمانە دەبنە هۆی کەمکردنەوەی ڕێژەی زیانەکانی ڤایرۆسی HPV. وردەکاری بابەتی نەخۆشە زایەندەکانە ڕۆشتینە خوارەوە لە دەرکەوتنەکەیە کە چۆن چۆنیە لە کوێ دەرەکەوێت کێشە کورتخایەن و کێشە درێژخایەنەکانیشی چی پرسیارەکە لێرە ئەمەیە ئەم نەخۆشیانە لە زمانی ئینگلیزیا پێیان دەوترێت sexually transmitted diseases ئەگەر بیکەینەوە بە کوردیەکی زۆر زۆر ئاسان ئەو نەخۆشیان لە ڕێگەی سەرجێیی کردن یان لە ڕێی سێکسەوە دەگوازرێنەوە کە پێنەڵی نەخۆشیە زایەندەکان خاتوو دکتۆر ڤیان بۆ ئەم نەخۆشیە لە کەسێک بۆ کەسێک بگوازرێتەوە تەنها پێویستە سەرجێیی بکەن یاخود ڕێگەی تریشمان هەیە خۆی لە ڕێگەی زارەوە لە ڕێگەی یانی کە بە وەکو سەر جێگەی باسەکی لە ڕێی زارۆیە لە ڕێی زێ یانی ناوگیانەوە بێت یاخود لە ڕێی کۆمەوە ئەگوێزرێتەوە. بەڵام هەندێ جار هەر بە وەکو سێک لە ڕێی لێخشاندنی پێستی شۆلانێ بگوێزرێتەوە یانی لەبەرەوە حەزەکەم ئەو تەوعیە هەبێ شەرت نییە ئللا لە ڕێی زێوە بگوێزرێتەوە. هەندێ جاریش لە ڕێی بەرکەوتنی ئاتیادی لە ڕێی بەکارهێنانی شتومەکی یەکتر لانێ بگوێزرێتەوە. لە مەسەلەی لێخشاندنی پێستەکە، بۆ نموونە تەوقەکردن بەشێک لە بەرکەوتنی پێستە، باوەشکردن و ماچکردنی ڕوومەتەکانیش پێستە. ئەمانەش ئەم نەخۆشیە گوازرێتەوە یاخود نەخێر؟ خۆی بەرکەوتنەکە ئەگەر بەرکەوتنێکی سەریع بێ زۆر یعنی با بۆیە لە ڕێی تەوقە و لە ڕێی باوەشێکی ئەعتیادیەوە ئەو شتە ناگوێزرێتەوە چونکە ئەبێت یەکەم شت ینی ماوەیەکی باشی هەبێت بۆ گواستنەوە دووهەم ئەبێ ئەو شوێنە خاصم بۆ نمونە گەر برینێکی تیا بێ شتێکی تیا بێت بە ئاسانی ئەگوێزرێتەوە بۆ نمونە بازێک لە ڤایرۆسەکان لە ڕێی فڵچەی دانەوە ئەگوێزرێتەوە کامە شەرت نییە لاقە بە سێکسەوە بێت دوان لە ماڵەکە گەر هەمان فڵچە بەکاربێنن لانێ بگوێزرێتەوە یا بۆ نمونە تامێسک لانێ بە بەرکەوتنی ئەعتیادی یاخود بە لە کاتی قسەکردنا بە لیک بە شتێک بگوێزرێتەوە. بەڵام ئەوانی کە نەخۆشیە زایەندەکانیان پێوترێ ئەوی کە تامێسکیش یەکێکە لەو بابەتانە چکە تامێسکی دەم و تامێسکی ناو لەش مشتەرەکن بەڵێ ئەمان تایپی ئەو یەکەوە تایپی دوو بەس دەرکەوتۆ لانێ هەر تایپی یەکەکەش تایپ ناو لەش بکات. باش ئەوەی کە زۆر جەنابت مەبەست بوو لە مەسەلەی بەرکەوتنی پێستی درێژخایەنە ئایا دەکرێت پەیامەکەت لەوا کورت کەینەوە کە. یان مەبەستمە بە تەوقەیەک ناگوێزرێتەوە. تەنها لە ڕێگەی بەرکەوتنی پێستی کۆئەندامەکانی زاوزێی درێژخایەنەوە دەگوازرێتەوە؟ بەڵێ یانی درێژخایەن یانی ئیتر بە تۆ تەوقەیەکی ئیعتیادی ئەو نەخۆشیە ناگوێزێتەوە. جەنابی دکتۆر یەکێک تر لەو بابەتانەی کە پەیوەندی بە کۆئەندامی ناوچەکانی کۆئەندامی زاوزێوە هەیە جگە لە مەسەلەی بەرکەوتن بەکارهێنانی تەوالێتە. جا چ جای ئەو دەست شۆریانە یاخود ئەو تاوالێتانە بێت کە لە ماڵێکا هەیە یاخود تاوالێتە گشتیەکان لە شوێنە گشتیەکانە لە باخە گشتیەکانە لە مزگەوتەکانە یاخود لە هەر شوێنێکی ترا بێت ئەمانە بۆ نمونە مەسینەکانیان بەکارەهێنرێتەوە بەلوعی ئاوەکانیان بەکارەهێنرێتەوە ئەمانە بەکارهێنانەوەی لە نێوان خەڵکە بێگومان بە بە پەیڕەویکردنی ڕێنمایە تەندروستیەکانی پێش ئەوە دەست بشۆیت و دوای ئەوە دەست بشۆیت کە هەموو کەسێک ئەیزانێت بەڵام بە شێوەیەکی گشتی ئەم شوێنە گشتیانە نەخۆشیە زایەندیەکان ئەگوازێتەوە؟ بە شێوازێکی عام لە ڕێگەی بۆ شێوازانە ناگوێزێتەوە ئەو نەخۆشانە چونکە عادەتەن گواستنەوەی ئەبێت یاخود لە ڕێگەی وەکو دکتۆرە ئاماژەی پێیە یان هەنێ جار ئەبێت ئەو کەسە برینێکی هەبێت ئەو شوێنە کە ڤایرۆسەکە بگوێزێتەوە یاخود هەنێ جار لە ڕێگەی ئەو کەسانی کە نەخۆشی ئاڵدەبوونی دەرمانە هۆشبەرەکانیان هەیە لە ڕێگەی دەرزیەکانە دەرزی بەکارهێنانی دەرزی یەکتری ئەمانە یا لە ڕێی خوێنەوە بەو شێوازە دەگوێزێتەوە. لە ڕێی بەکارهێنانی گوێزانەوە لە ڕێی خۆی بۆچی زیاتر بە زار و بە کۆم و بە ناو لەش ئەگوێزرێتەوە لە بەرەی ئەو پەرتە تەنکەی کە لە ناو زار و کۆم و زێیا هەیە زیاتر میکرۆب ئەتوانێ زەفەری پێ بەرێ بەس لە پێست پێست ئەستورترە بە ئاسانی ناتوانێت زەفەر بەرێ بەڵام لەگەڵ ئەوەشا بۆ نمونە ڤایرۆسی بالوکە زۆر زۆر سەری ئەگوێزرێتەوە لە هەندێ جار حتا دەرکەوتووە بالۆکەی اعتیادی کە لە دەست و شوێنەکانی کە لەوانەیە ئەوەش هەر ئەوە دروست کا لە بەروی گواستنەوەی زیاد زیاد لە سەریعە لە بەرۆ هەندێ جار لەوانەیە ئەگەر ئەوەی هەیە بە ئاسانی بگوێزرێتەوە. بۆ خۆپاراستن ئەم پرسیارە دۆک و پزیشکی پسپۆڕی ژنان و مناڵبوون لێ یەکەم کە ئێوە هەندێک لە چارەخوازەکانتان لە دوانزە ساڵیەوە تەمەنیان دەست پێکا و خۆت فەرمووت لە تەمەنی سک و زاوایتر لە دوانزە هەتاوەکو 14 ساڵی و هەتاکو گاتە 50 ساڵی. نەخۆشی گەورەتری ژەمین دڵنیام بەڵام زۆرینەتان لەو بوارە ئێوە نەخۆشە خۆی ئەم نەخۆشیانە زیاتر لە تەمەنی گەنجیایە. چی ئەڵێی بە کچە گەنجەکانی خۆمان؟ پاکوتەمیز ڕاگرتن مەبەستم پاکوتەمیز ئەوە نییە کە هەموو ڕۆژێ دەجار ناو لەشی بشووە چکە بەعکسەوە بەکتریا سوودبەخشەکانی لاو لەشی ئەکوژێ لەوانەیە زیاتر تووشی میکرۆبات بێ بەڵام بەکارهێنانی شتومەکی یەکتر بەکارنێنن بۆ ژێرپۆشی مەبەستم زائیدەن ئەوەی کە ئەگەر هەموو کەسێک ینی سەرجێگی تەنها لە هینی خێزانا بێت زائیدەن بەکارهێنانی کۆندوم چکە کۆندوم دەرکەوتۆ لە سا پەنجای ئەو نەخۆشیانە ئەگەڕێتەوە کۆندۆم بۆ خانمان مەبەستە یعنی ئەو ئەگەر بەرامبەرەکەی بەکاری بێنێ باشترە. چیترە تەوێ زیاد بکەی بۆ پیاوان لە مەسلەی ڕێگەگرتن لە نەخۆشیە زایەندەکان کە دەکرێت پیاوێک تووشی نەزۆکی بکە کە هەتا هەتایە نەتوانێت منداڵ بخاتەوە. ڕاستی من ئەمە زیاتر باسی ئەوەش بکەم هەنێ جار سۆشیال میدیا و ڕاگەیاندنەکان زۆر بە دەوریان هەبێت لەم بوارەدا بۆ هۆشیارکردنەوەی خەڵکی لە بواری ئەم نەخۆشانە چۆن دەگوێزرێتەوە زیانەکانی ئەم نەخۆشانە چییە لەبەرەوە ئەبێت ئەوان دەورێکی باڵا بین لەو مەسلەوە دووهەمیش لە پیاواندا عادەتەن ئەبێت باشترین ڕێگە خۆپارێزەکە ئەوەیە کە کۆندۆم بەکاربێن و سەرجێیکردن لەگەڵ کەسێک زیاد لە کەسێکدا هۆکاری توشبوون و زیانی ئەم گواستنەوەی ئەم نەخۆشی زیاتر دەکات وەکو پێی دەڵێن multiple partner ئەمانە باش باشترە کەسەکە ئاگادار بێت لەوەی کە کەسی بەرامبەر ئەو نەخۆشیانی نییە چونکە لە پیاواندا وەکو باسم کرد نیشانەکانی بە شێوازێکی وازح دەرناکەوێت لەوانەیە بێت بە درێژخایەن و دوای ئەوە کێشەی بۆ دروست بکات لەبەرەوە بەکارهێنانی کۆندۆم هۆشیاری دەرباری گواستنەوەی نەخۆشیەکان ئەوانە زۆر گرنگن بەمانە بە شێوازێکی عام دەتوانێت خۆی پارێزی بکات لە گواستنەوەی نەخۆشەکان. ئەوەی کە لەم بابەتە ماوەتەوە باسمان نەکردووە بە وردەکاری ئەو بالوکانەی ناوچەی کۆئەندامەکانی زاوزێ چ جای لە پیاوانە بێت چ جای لە خانمانە بێ ئەگەرچی بۆمان باسکردن لە ڕێگەی نمایشنەوە کە ڤایرۆسەکە چییە و چۆن ئەگوازرێتەوە و چۆن ئێستا لە ڕۆژئاوا کوتانی بۆ پیا بووە بەڵام لە وڵاتی خۆمانە ئایا ئەمانی کە لەسەر پێست دەرەکەوێت دەکرێت بێتە هۆی شێرپەنجەیان نا پزیشێکی پسپۆڕی پێست وەڵامی ئەو پرسیارەمان بۆ ئەداتەوە کە پامنێرمان لە شاری ڕانیەوە سەردانی کردو و پاشەوە گەڕم و خزمەتتان بۆ کۆتایی بەرنامەکە لەگەڵمانە بن. Sexual Transmitted Disease گروپێکن لە نەخۆشی کە لە ڕێگەی سەرجێیەوە دەگوازرێنەوە ئێمە وەکو پزیشکی پسپۆڕی پێست ڕۆژانە کە ڕوبەڕووی دەبینەوە ئەوانەی کە زۆر دەبینین یەک لەوانە بالوکەیە ڕاستە بالوکەی دەست و قاچ و بەشەکانی ترمان هەیە و چەندین جۆرمان هەیە بەڵام جۆرە بالوکەیەکە کە لە ڕێگای سەرجێی دروست دەبێت و دەبێتە هۆی نەخۆشی نەخۆشە گوازراویەکان بالوکەی کۆئەندامی زاوزێیە واتە کۆئەندامی دەرچەی نێرومێ ڕۆژانە کە ئەیبینین هۆکارەکەشی زیاتر هۆکاری نەشارەزاییە لە مەوزوعەکە، چونکە زۆربەی کات بالوکەکان چەند دانەیەکی کەمە و ئیتر بەهۆی سەرجێیەوە لە پیاو ئەگوازرێتەوە بۆ ئافرەت و لە ئافرەتیش ئەگوازرێتەوە بۆ سەر بۆ پیاو. ئەم نەخۆشیە ئێستا وەکو باوی بەڵە باوە ڕۆژانە ئەیبینین بە چارەسەری یەکەمی هینەکە خۆپارێزیەکەی لەم حاڵەتانەدا بە تایبەتی و کاتانی ئەو سەرەتای کە دروستبوونی بالوکەکە دروست دەبێت هەوڵ بدرێت کە شوێنەکەی گوێزان بەکار نێرێت نەتا ینی بڵین تاشین شت نەکە بۆ ئەو کەسێک کە تووشی ئەم حاڵتە دەبێت دواتر چارەسەرەکەی لە ڕێگەی نەشتەرگەریە نەشتەرگەری وەکو دکتۆری پێست پسپۆری پێست ئەوانە ئەم حاڵتان دەکەین هەموو ئەم حاڵەتانە بەهۆی بەرکەوتەی سەرجەیەوە دروست دەبێت بۆیە ئامۆژگاری ئێمە بۆ ئەم حاڵتانە ئەوەیە کەوا خۆیان پارێزن کۆندۆم بەکاربێن لەم حاڵتانەیە و گوێزان بەکارنێن بۆ شوێنی تاشینەکان و بە زووترین کات سەردانی دکتۆر بکەن. ئەوەی کە لە سەرەتای بەرنمەکەەوە تاوەکو ئەم خاڵە دەربارەی نەخۆشیە زایەندەکان زانیتان بەو ئومێدەی کە سەرنجتان بە تەواوەتی بۆ ڕاکێشرابێ ئەوەیە کە هەر کاتێک لە خانمانە جگە لە سوڕی مانگانە لە ماوەکانی نێوان سوڕی مانگانە خوێن لێ ڕۆشتن دەردراوی نائاساییتان بینی بەو شێوەی کە دەردراوەکە زیاتر بێ لەو دەردراوەی کە لە جاران هەیە ئەمە پێویستە کات کە لەلایەن پزیشکی پسپۆڕی ژنان و مناڵبوونەوە ببینرێ بۆی کە دڵنیا بن لەوەی کە ئەم خوێنە سەلامەتە و نەخۆشیەک نییە لە نەخۆشیە زایەندەکان و خوا نەخواستە شێرپەنجەی کۆئەندامی زاوزێی خانمان نییە لە شێرپەنجەکانی مل و ڕەحم و هێلکەدان. زۆر گرنگە کە پیاوانیش لەوە تێبگەن ئەگەر هاتوو لە پاش کرداری سەرجێییکردن ئازارێکی زۆر زۆریان هەبوو ئەمە نیشانەیەکە بۆ هەوکردن لە بەشێک لە بەشەکانی کۆئەندامی زاوزێی نێرینە کە دەکرێت نیشانەیەک بێت بۆ یەکێک لە نەخۆشیە زایەندیەکان. نەخۆشیە زایەندیەکان هەندێک جۆران هەیە 70% خانمان کە تووشێ بن هەر بەخۆیان نازان و چاکی شەبنەوە و 50% پیاوان کە تووشێ بن هەر بەخۆیان نازان و چاکی شەبنەوە بەڵام کێشە گەورەکە لەوایە کە ئەم نەخۆشیە بۆ یەکتری دەگوازنەوە و پاشوی کە بۆ یەکتری دەگوازنەوە لێکەوتە و کاریگەری درێژخایەنیە بێت. لێکەوتە و کاریگەرە درێژخایەنەکان لە پیاوان دەکرێت بێتە هۆی هەوکردنی ناوچەی میزەڵدان و بۆری تۆواو و هەوکردنی گونەکان و هەروەها لە خانماندا دەکرێت بێتە هۆی دروستبوونی دووگیانی لە دەرەوەی ڕەحم و هەوکردنی ناوچەکانی ڕەحم و و هەروەها تیوبی فالۆپی کە هەموو ئەمانە ئەگەر نەخۆشیەکە لە سەرەتاوە دەستنیشان بکرێ لەلایەن پزیشکی پسپۆڕەوە ئەوە چارەسەرەکەی زۆر زۆر ئاسانە و تەنها بە یەک کۆرسی ئەنتیبایۆتیک واتە ئەوەی کە پێڵەن دەرمانی ئیلتیهابات بە یەک کۆرس دەکرێت ئەم نەخۆشیە چارەسەر بکرێت کە بە شێوەیەکی گشتی پێنج ڕۆژ هەتاوەکو هەفتەیەکی پێچێ و لە هەندێک لە جۆرەکانیانەوە ئامۆژگارێک کرێت کە هەتاوەکو سێ هەفتە لە کرداری سەرجێییکردن دوورکەونەوە و لە ماوەی سێ مانگە پشکنین بکەنەوە. پەیامی بەرنامەکە ئەوەیە کە هەر کاتێک نیشانەیەکتان بینی سەردانی پزیشک بکەن بۆی کە دڵنیا بن لەوەی کە ئەم نیشانەیە سەلامەتە و نیشانەی نەخۆشی نییە چونکە ئەگەر نەخۆشیەکە وەگەر نەخۆشیی تر لە سەرەتاوە دەستنیشان بکرێت چارەسەری ئاسانە. بۆ خۆپاراستن لەم نەخۆشیە زایەندیانە لە پاڵ ئەم عەرەبانەی تریشقە وەستاوم کە شتێکی زۆر کۆنە لە وڵاتی ئێمەیە پەیامەکە ئەوەیە کە ئێمە پابەند بین بەو بەها کۆمەڵایەتی ئەخلاقیانەی کە بە درێژای سەدان ساڵە لە وڵاتی ئێمە هەیە. پابندبوونەکە ئەوەیە کە هاوسەرەکان تەنها لە نێوان خۆیاندا کرداری سەرجێیی بکەن و لەگەڵ زیاتر لە کەسێکا کرداری سەرجێییکردن ئەنجام مەدەن کە لە کوردەوارییا پێی وترێ داخستنی قۆپچەکانمان و و توندکردنەوەی بەنەخوێنەکانمان و داوێن پاکیکردن بەوەی کە تەنها لەگەڵ ئەوانەدا سەرجێیی بکەین کە لە ڕووی یاسایی و شەرعیشەوە ڕێگە پێدراوین واتە هاوسەرەکانی خۆمان. خوا نەخواستە گەر کەسێک هەیە لە دەرەوەی خێزان کاری کاری سەرجێیکردنەکە ئەوە پێویستەکە هۆکارەکانی خۆپاراستن بەکاربێنێ کە لە ئاسانترینیان بریتە لە بەکارهێنانی کۆندۆم. تەنانەت ئەو هاوسەرانەش کە هاوسەرگیریان کردووە ئەگەر نیشانەیەکی نەخۆشیەکە پێیانە دەرکەوت ئەوا پزیشک ئامۆژگاریان دەکات کە لە کرداری سەرجێیکردن دوور بکەونەوە، بەڵام ئەگەر کردارەکان ئەنجامدا لە یەکێ لە قۆناغەکانە دەکرێت بە بەکارهێنانی ئەو هۆکارە خۆپارازیانە ئەنجامی بدەن. ئەوەتان لە یاد بێ کە نەخۆشیە زایەندیەکان لە ڕێگەی سەرجێیکردنی پێش و پاش و دەمیشەوە دەگوازرێتەوە، و هەروەها هەندێک لە جۆرەکانە بەتایبەتی ڤایرۆسەکە دەکرێت لە ڕێی بەکارهێنانی فڵچەی دان و گوێزانیشەوە بگوازرێتەوە. لەبەرئەوە جگە لە ڕەچاوکردنی بەها کۆمەڵایەتی و ئەخلاقیەکان، ڕەچاوکردنی بەها خۆپارێزی و تەندروستیەکانیش کارێکی گرنگە بۆ ڕێگەگرتن لە گواستنەوەی ئەم نەخۆشیانە کە دەکرێت لێکەوتە و کاریگەری زۆر زۆر درێژخایەنی هەبێت. وەک دەزانن ئەڵقەی پێشووی چارە لە زەمبیلەی خێزانە تایبەت بوو بە دەردەپشیلە و ئەم ئەڵقەیەش تایبەت بوو بە نەخۆشیە زایەندیەکان. خودا یاربێ هەفتەی داهاتوو ئێمە خزمەتتان بۆ باسکردن لە نەخۆشی ڕژێنەکان ئەوەی کە لەناو خەڵکا پێی ئەوترێ نەخۆشیەکانی غودە بۆی لەو نەخۆشیانەش تێبگەین و بزانین هۆکار و دەستنیشانکردنەکانیان چین و چۆن و و چۆن چارەسەر دەکرێ. هەتاکو ئەو کاتە ڕێز و حورمەتی ئامادەکار و پێشکەشکاری بەرنامە و تەواوی ستافی هونەری و ئیداری دەزگای میدیای کوردسات قبوڵ فەرموون. هیوادارم هەرگیز پێویستان بە پزیشک و نەخۆشخانە و دەرمان نەبێ. لە چوارچێوەی خێزانەکانتانە خێزان بە توند و تۆڵی ڕابگرن و ئەوەی کە لە دەیان و سەدان نەخۆشی پارێزراو بن. خواتان لەگەڵ و شەوتان شاد.